تەرمی سەرۆکی پێشووی ئەمریکا جۆرج دەبلیو بوشی باوک بە شێوەیەکی فەرمی لەلایەن سەرکردە باڵەکانی ئەمریکا و جیهان و کەس و کار و هاوڕێکانی بەڕێکرا. ئەو سەرۆکانەی ئەمریکاش کە لە ژیاندا ماون لە باراک ئۆبامەوە بۆ جێمی کارتەر کە لەوێ بوون. وەک نەریتێک دەبێت سەرۆکی ئێستا وتاری ماتەمینی پێشکەش بکە، بەڵام لەسەر خواستی 41 هەم سەرۆکی کۆچکرد و وتارەکە لەلایەن کوڕەکەیەوە 43 هەمین سەرۆکی ئەمریکا پێشکەش کرا. پیرۆزی و خۆشەویستی تۆ بکەن، پیاوێکی بەڕێز و بەخشەندە کە باشترین باوک بوویت بۆ کچ و کوڕەکانت. سەرۆک ترامپ ئامادە بوو وەک ڕێزگرتن لە بۆنەکە سەرڕای ئەو پەیوەندی خراپەی لەگەڵ خێزانی بۆشدا هەیەی. ئەوەش لەسەر وەختی هەڵمەتی هەڵبژاردننی پێشوەختی کۆماریەکاندا بوو لە ساڵی 2016 کاتێک گاڵتەی بەڕکابەرەکەی کرد جێب بۆش، هەروەها گاڵتەکردن بە سەرۆک بۆشی کۆچ کردو. کاتێک سەرۆکێکی پێشوو کۆچ دەکات بێ ئەوەی بیر لەوە بکەیتەوە کە چۆن لەو بڕوانیت ڕەخنەکانت لە کاتی ماتەمینیدا وەلاوە بنێ، گلەکانت لەو کاتانەدا ڕابگرە. لەگەڵ ئەوەشدا پێشم وایە تا 6 مانگی دیکەش خۆشەویستی لە نێوان سەرۆک ترامپ و خێزانی بوشدا ڕوونادات. بەڵام خۆشەویستی و ڕێز لە ڕۆژی چوارشەمە لە سەرۆکی کۆچکردو گیرا کە پێشخانێکی لە دوای خۆی بەجێ هێشتووە، نەک بە تەنها لە نێو ماڵەکەی خۆی بەڵکو بۆ هەموو جیهان. بەڕادەی ئەوەی جۆرج بوشی باوک شارەزا و قاڵ بوو لە سیاسەتی دەرەوەدا، بەڵام هەمان شارەزایی نەبوو لە سیاسەتی نێوخۆدا. نەیتوانی بەهێزەوە سەبارەت بەو پاشەکشەی خۆی بۆسێتەوە کە لە هەڵبژاردننی ساڵی 1992دا بەرامبەر بیل کلنتن شکستی هێنا. ئەو سەرکردایەتی هاوپەیمانی جیهانی کرد دژ بە سەدام حوسێن دوای ئەوەی کە وڵاتی کوێتی داگیر کرد. هەروەها لە سەردەمی ئەودا شەڕی سارد لە نێوان ئەمریکا و سۆڤێت نەما. سەرۆک بوش کەسێکی نمونەی بوو بۆ گواستنەوەی دەسەڵات بە بێگرفت و بە فشارێکی کەم. دڵنیاش بوو کە بێسوودا بە سوکسێرکردنی رووسیا و گاڵتە پێکردنیان لەو ساتە وەختانەی بەرەو داڕمان دەچوت. ئەو پێوا بوو کە لە ئایندا پەرچەکەرداری خراپ بە دوای خۆیدا دێنێ. زەنگی کڵێساکەی کادرایی نیشتیمانی 41 جار لێیدا. ئەوەش بەمانای ئەوە دێت کە شوێنی سەرۆکی کۆچکردو لە ڕیزبەندی سەرۆکەکانی ئەمریکا دیاریەکات. سەرۆک لە گۆڕستانی خێزانەکەیان لە جۆرج دبلیو بوش کە نووسینگە و مۆزەخانی سەرەکی بوشە لە تەکساس لە تەنیش خێزانەکەیەوە دەنێژرێت کە لە مانجی ئەپڕڵدا کۆچی دوای کرد.